بەیانیان دایکم ئەڕوا بۆ نان کەس نییە نامان بداتێ تا دایکم دێتەوە. پێنجی بەیانی ڕوا تا شەشی ئێوارە شەشی ئێوارە دێتەوە تر ساوەری پەتاتێ شتێک ئەکات. نیمەڕان نان ناخۆین نایەتەوە. حەزەکەم بچم بۆ مەکتەب حەزەکەم بچم بۆ کۆڵان پارەمان نیە پارە خەرج کەم. چیە نەخۆشیەکەو؟ وەڵا تر لەناو لەناو خەوا بوریم. سەختترین ساتەوەختەکانی ژیانی ئەم خانەوادەیە ئەو کاتەیە کە لە نێو چوار دیواری بێ ڕۆح و دارەڕای وشک هەڵاتوودا دەیبەنە سەر. لەوەش سەختتر ئەوەیە کە هیچ ئومێد و ئاسۆیەکی شک نەبن جگە لە خوا. بە نێو ماڵە سارد و سڕەکەدا بڕوانێ و دڵۆپ دڵۆپ خەم بڕژێنێتە نێو ڕۆحت و جگە لە دابارینی فرمێس هیچ چارەیەکی دیکەت نەبێت. ئەمنە ژیانمان خراپە پارەمان نیە کرێ خانەکەی پێ بدەین بە هەقی خۆ هەر لە بەیانی من ئەڕۆم بۆ نانەواکەن بای دههزار ئەگە ئیشیش کەم فریاش ناکەم بە قورآان دێمەوە ئەمان نانیان نەخواردووە چێشتیان بۆ بکەم ئەو حاڵەکەمانە بۆ خۆیان ئەو منە وەزمان خراپە پارە کرێ خانومان بۆ نادرێ مۆریدەمان بۆ نادرێ بێ لەوە ئەم نەخۆشە ئەو نەخۆشە ئەم زۆر هیلاکن بۆ خۆیان هەتا بڵێ ئەمنە گوناحین گاور بەزەیان پێمانات ئەمنە زەرورین. یانی داهاتی ئێوە تەنها لەسەر ئەو نانکردنەی تۆیە کە خۆت نەخۆشی و کاک محەمەد جەڵدە لێی یاوە ئەم کوڕەشت کە زمانی هەڵەگەڕێتەوە تووشی ئەم حاڵەتە ئەبێ. ئەم شتێکی بۆم ناگیری ئەگا بڕواکی ئەوتا لەبەر چاوتان ئەوتا لەو سەوە دانیشتوە دوو کەلمە قسەی نەکردوە. ئەی چۆن ئەتوانن دابینی کرێی خانوو. ئێ وەڵا چی بکەین لەمەوەی دێین ئەوە لەوەی دێنەوە ئاوا گەر خەڵکی خێرێکمان پێ بکا ئەی دێنە کرێ خانوەکە و خێرۆمەنیە یارمەتیم قلقلا دەن و ماڵیان ئاوە بێ. باسی تەندروستی خۆتم بۆ بکە. خۆشم بەخوا هەتا بڵێی نەخۆشم شەکرەمە ئەمن وەعزم خراپە بە هەقی خوا دێنێ شەو ڕۆشتم بۆ نانەواکە ئەرو کۆڵانە کەوتیشم قاچم خەریک بوو بشکێ ئەوتا قاچیشم عەزێتی بوو بە هەقی خوایە نە ئەتوانم بە ڕێگا بڕۆم ئەستا ئەو سیارەم نەدی بوو ئەستا ئەم کوڕانە بەخوا لە بەرچاوم دەموچاویان چاک فەرقیان پێ ناکەم. ئەی بۆ ناچی چارەسەری خۆت بکەی؟ ئێ وەڵای پارە نیە ئێ تۆ ئێستا چیت بۆ عیادە بەخوا نزیکەی 100 هەزار تەوێ نییە ئێ من ئەم سەد هەزارە بدەم ئەبێتم قەرزی بۆ بکەم ئەبێ قەرزەکەش بدەمەوە بە هەقی خوا دینارێکمان نییە ها ئێستا بڵێ وەر ئەوە دینارێکە لەو ماڵەمانە نییە ئەمنە وازمان خراپە ئەم پیاوە نەخۆشە کوڕەکە نەخۆشە نزیکەی ملیۆن و نێکمان بۆ کوڕە قەرز کردەوە بە هەقی خوا نییە بیدینەوە ئارە بەخوا ئەمنە وازمان خراپە ئیتر من چی بکەم هیچ دەسەڵاتێک نییە ئەونە گریایشم بەخوا چاومەتانە بەخوا هەر نابینی هەر نابینام ئێستا باقی خوا ئەوەی من کرێ خانووە ئێ وەڵا کرێ خانووش ئەبێ کۆی کەیتەوە ئەبێ 250 250 بکەیتە ناو قوتولکێک و کۆی کەیتەوە ئێ بەچی کۆ کرێتەوە بە حەقی خوا خێرتانەکە زۆر خێرتانەکە بە حەقی ئەو خوا یارمەتیمان زۆر زۆر خێرتانەکە ئیتر هیچ دەسەڵاتێکمان نیە بەخوا. زۆر خێرتانەک بەس لەم هینە دەرمان کرد ڕەزەلات نەجاتمان دا زۆر خێرتانەک. وەڵای قوربان ئەم مناڵم لە مانگی چوارە نەخۆشە سوێن بەخوای گەورە لە تا ئەم مناڵە جڵدە لە میدا زمانی هەڵەگێڕێتەوە زمانی قوت دەدا خەسخانە نەما پێوەی نەکەم ئایادە نەما کرێچیم بەخوای گەورە ئیشم پێ ناگرێ ئەو حاڵ وەزعەکەمانە لە ژوور و هەیوانەکەین خۆتان بینیتانە ئەوە حاڵەکەمانە بێ موچە بەخوا دینارە موچەمان نییە ئەوە خێرخوازێ نەماندادێ هیچمان نییە خوا عەلیمە ئەوە ژیانەکەمان قوربان لە تا ئەم ناڵە بەخوا لە مەکتەب دەرمان کرد لە تاوە نەماتوانن مەکتەب ئەوتە لە مەکتەب نییە زمانی هەڵەگێڕێتەوە خۆم دامە چاوم لێ چاودێریەکەم چی بکەم ناتوانین بەخوا لەبەر ئەوە زەی بیخەنە مەکتەبیش ئەو هەموو ئەم هەموو فاس و ئیشای ئەم ناڵێ گیراوە بەخوا توانامان نییە بیبن بۆ شوێنە چاک. کە چارەسەرێکی بنەڕەتی بۆ دۆزینەوە. وەزعی خۆت چۆنە کاک محەمەد؟ بەخوای گەورە وەزعی خۆم یەک ئیشم پێ ناکرێت دەست و پلم سڕە لایە سەرم سڕە هی ئەو جەڵدەیە زۆر بێتاقاتم شەوایە تا باین ناخەوم. جەڵدە لە یاوێ؟ ئارە بەخوای گەورە ئەوە وەزعەکەمانە. هۆکاری جەڵدەکە وەک خۆت باست کرد خەم و خەفەتی کوڕەکەو بوو کە وەزعی ئاوایە. ئارە بەخوا لە خەفەت ئەو مناڵە ناو خەسەخانە جڵ دەمین لە خەسخانەی ئازادیە ناو خەسخانەکە بەخوای گەورە گیان مامەم ئافرەتێ نانەکە گەر ڕۆژانە مەلا بانگە لە ئەڕوا مەلای بانی ئێوارە بەخوا ئینجایەتە مەلا ئێوارە بانگەدا ئەگەر ڕۆژی 5هزار دههزاری دەستکەوێت سیۆن بەخوای گەورە ژیان ئێمە لەسەر ئەوەیە ئیترێک ئیش و کارە یەک موچەکمان نییە هەرچۆن بێ ئاوا ژیانمان بەڕێ کردو هەر بە نەهامەتی یەک موچە یەک شتێکمان نییە ئەو ژیانەکەم. چییە نەخۆشیەکە و؟ وەڵا تر لەناو خۆ لەناو خەوا بوریم. لەناو خەوا ئەبوریتەوە؟ ئەی سەر عادی ئاگات لە خۆت نامێنێ؟ ئا بەس تر ماوەیە ئەبوریمە دوای خەبەرم بێتەوە. بۆ نەچوی بۆ قوتابخانە؟ ئێ وەڵا ئەبوریم. لەبەر لەبەر بورانەوەکەت نەوتوانیوە بەردەوام بە خوێندن بدەی؟ بەڵێ. ئێستا وەزعی دایک و باوکت چۆنە؟ وەڵا دایکم نەخۆش و باوکیشم نەخۆش دایکم نەخۆش و چاوی نابینی و شەکرەیە و. کەی دایک دەچێ بۆ ئیش؟ پێنجی بەیانی ڕوا تا شەشی ئێوارە شەشی ئێوارە دێتەوە تر ساوەر و پەتاتێ شتێک ئەکات نیوەڕان نان ناخۆین نایەتەوە بەیانی بەیانیان دایکم ئەڕوا بۆ نان کەس نییە نانمان بداتێ تا دایکم دێتەوە حەزەکەم بچم بۆ مەکتەب حەزەکەم بچم بۆ کۆڵان پارەمان نییە پارە خەرج کەم ناچمە دەرەوە بێتاقەت بووم هەر لە ماڵم. داوا لە خێرخوازان ئەکەین ئێمە کرێچین خانووێکمان بۆ بکەن باوکم نەخۆشە داوایان لێکەین خانووێکمان بۆ بکەن باوکم نەخۆش خۆم نەخۆشم و دایکم نەخۆش داوایان لێکەین دەستی هاوکاریمان بۆ دروست بکەن. ئەو مەتبەخەکەتە دادە گیان؟ ئەو حاڵە ئەو مەتبەخەکەی ئەوش کەوانتەرەکەی بە قورئان ئەو غازەکەی خەڵک داوێت پێم لە ڕای خۆ یعنی تا ئێستا ئێوە ئەو کەوانتەرەتان ماوە ئەو کەوانتەرەمان ئەو سەریکان گەشتی مەستیوە بەڵێ ئەو حاڵەکەمانە بەخوا حەز ناکەم کەس بیدینی قاپی نارم بکەمەوە خەڵک دێ بۆ مامان ئەڵم بە خەڵک گاڵتەمان پێ نەکا شەرمەکەم ئەو سەلاجەش بەخوا خەڵک بۆمانی کردو ئەو جێگایانە هەمووی خەڵک بۆمانی کردو ئەو حاڵەکەمانە ئەو سەگمە هینەکەشە مەسەلەکەی وەرە سەیریشی بکە یعنی ئەم سەلاجەش هەر خەڵک بۆی هێناوە خێرخواز بۆی هێناوە خێرخواز ماڵیانەوە بێ خێران بنووسیە یارمەتیمانیاندا قەت چاکێوانم لەبیر ناچی نەبەخوا بەس دەست دادە گیان کەوەنتەرەکە و زۆر یعنی هەر وێرە سەیر بەخوا کەشی مە پەت بەستیوە چی بکەم هەرمە قەیناکە ڕای کێش بە هۆکاری دکتۆر و نەخۆشی و ناپەرژێن ناو ماڵێ بکڕی ناپەرژێم یەک کەوانتەرە خۆ خەڵکەڵێ بۆ نایکڕی یەک نییە بەچی بیکڕم بە 5000 چۆنەکڕی ئەوەی کە دەستشتانەکەوێت دەن لە دکتۆر و شت. ئەر بەخوا ئەوەی دەستشمانەکەوێت ئەیدەنە دکتۆر. هەم بۆ پیاوەکەت هەم بۆ کوڕەکە. بەخوا بۆ هەردووکیان خۆمەوە لە دەست داوە تە چاوم لە دەست داوە. چاوم یەک دەرێ ئەو مەکە هی نەزانێ و پیاوە بەخوا. یای بۆ ئەی ناتوانین چێشتیان لێ بۆ وەرە نە بۆ خوای ناتوانم ئێواران دێمەوە ئێواران فریا کوێ هەتا تۆزی پەتاتیان بۆ سوورەکە تۆ مەلا ئیشەڵان. باشە خەیریە خان تۆ پێم بڵێ پیاوەکە و نەخۆشە ئەم مناڵە و نەخۆشە ئەی بەیانیان نیوەڕوان چۆن نانەخۆن لە کوێ نان؟ خوا هەتا سبەینێ ئەم کاتە نان ناخۆن ئێ من نایەمەوە ئەوانیش هیچ نییە بیخۆن ئێواران ئەگە بێمە تۆزێ چێشتیان بۆ کەم ئەیخۆن ئاوا بە برسێتی ڕەمەزان بۆ ئێمە باشە خۆمان هیچ هەردووکمان نە نانەخۆین ئاو خۆین خۆمان بە برسێتی چی بکەین یعنی ئەو چێشتە سارد ببووی کە باسی ئەەکەی بۆیە لە سەلاجە بۆ داناون ئەگەر زۆریان بۆ بێ یاخۆ تاخیر بێیتەوە بتانی بۆیان گەرم بکەیت بۆیان گەرمەکەمە جاوا بۆیان گەرمەکە جاوە ماڵانە هاوسێمانە چێشتیان بۆێنن ئەوەنە چێشتیان بۆێنن بۆیان. ئەی خۆم بخۆیان. ئەی دراوسێکان هاوکاریتان نەکەن بۆی کە خواردنێکتان بۆ بێنن؟ خواردن بکەن بۆمان هێنن ئێستا خۆیان نێرن یاخود خۆیان نێرن سەماڵە کاک بەختیار جاوای بۆمان هێنن ماڵیان ناوێ خوایە ئەوەی بەختیار بۆمی کرد برای خۆشم بۆمی نەکردو بەخوا لیژنەکەی نایە ماڵیشمان ماڵی ئاوە بی. لیژنە بۆ چی؟ وەڵای بۆ هاوکاری. بۆ ئاچوو بۆ ماڵتان؟ بەڵێ ها سەیری کەس چی لە ماڵمان هاتوو. تا کوێ هاتوو ئاوەکە؟ ئەم ناوە ئێستا کەم هینەکانم هەڵگرتوو کومبارەکان فڕێم دا بە کەلک نا قوڕە سوورە بوو. نەوەڵا بە کەلک نا وەتا گشتم فڕێ داوە. گەل شۆری نا هاوی شووی. ئەو کومبارانەش بەخوا بخۆ بەمیشم وت خەڵک بۆمان نییە ماڵیان ناوە.